به نزیکبوون ئەدەما هەلبژاردنێن عێراقی و ئەمەدەکاریان وێ لە ئەلمانیا لە هەفت باجاران وێ سندوقێن دەنگدانێ بێندانین. بمەرجن هەبوونە دوو بەلگەنامەیەن ڕەسەن ئۆرگینال لەگەل هەر دەنگدێرەکی. ڕەوەندا کوردستانی لە ئەلمانیا داخوازیان خواژی کاندیدێن کوردیان پەرلەمانتۆیە عێراقی دکەن. گەلێکە لە کوردستانە چیان پێویستە بۆیان بکرێ داواکاریەکانی ئەوان جێبەجێ بکرێ هی ئەوان جێبەجێکرا بۆ ئێمەش باشە، ئێمەش لێرە خەفەتە خۆین بە نەبوونی ئەوان. مەدوێت مافی مە کووردە بڕێت دەستوری و قانونی بۆمە بدەست ببینن وەگینەوە بۆ هێزدیان چنگاریتان و چوجین و ساید ئەوێتوان ئەو نەگرینە. خودێ پەیامم ئەوە بۆ کاندیدی کوردان بەغدا بەس داوا سەربەخۆیی بکەن. بس داوای سربخۆیی بکەن. بش نەوێرە چۆن ناوانژی بۆێرێ بلا بۆ دەولەت بۆ دەولەت بیتن یعنی دەولەتە کوردستانی وێ حسێ بکرد بشتە دەولەتەکە دیێ وەک دەولەتە عێراقی یعنی هەموو سربەخۆیی بیتن لە بوو ملەتی کورد بەڕاستی بەڕاستی شتەکی باش بکەن بەڕاستی هەتا کەنجی ملەتی کورد یعنی وها بژیتن. پرسا بەشداربوونێ ببەلێ یان نەخێر بووە گەنگەشە و دانوستانە جواکە کوردی لە ئەلمانیا بێکا گەلەوەی بەشدار ببن یان نا. بەنسبەت هەڵبژاردنی عێراق پێویستە هەمومان بە زۆر خۆش شەوتینە سەر سندوقەکانی دەنگدان وە بێوجارە کورسیمان زیاتر بی پێگەمان زیاتر بی لە عێراق. بەلێ ئەکید ئەم دێ هەردێکین پەرلەمانی عراق ئەم کورد وێت بچینە دەنگدانێ مەدوێت ئەم بچیندا ئەگەم نەچینەرم دێت خسار بی ئەم کورد دێت خسار بین. لە هەر یەک ژە باژارین بەرلین، کۆلن، کیل، مونشن، هانۆڤەر، مانهایم، شتوتگارت و وێبنگەهێن دەنگدانێ ژ بۆ نێزی 38,000 کەسان بێنەدانین و هەر وڵاتیەک کێماسید بەلگەنامەیەن ویدا هەبن دکارە بەری هەلبژاردنان بریا بالیۆزخانەیە عێراقی چارەسەر بکە. کاوە محەممەد ئەمین، کوردستان 24، ئەلمانیا، کۆلن.